سڵاوی خواتان لێبێت ئازیزان و خۆشەویستانی من، من بنیامین عەلی خاوەنی کەناڵی کورد پاوەر. لەو ڤیدیۆ ڕۆماندا باسی ئەو flyer ە نازدارە دەکەین. لەگەڵ من بە کەمترین کات بە ئاسانترین شێوە فێر دەبی ئەو flyer ە نازدارە لە ئەدۆبی فۆتۆشۆپدا دروست بکەیت. بۆیە لایکی ئەو ڤیدیۆ لەبیر مەکە، وەروە comment ێکیش بکە بۆ پشتگیریمان. subscribe ی یوتیوبەکەم بکە، وەروە join تیلیگرامەکە بە، چونکە file و هەموو ئەو بابەتانەی کەوا پێویستە لەوە لەناو channel ی تیلیگرامەکەم دایدەنێم. وەروە ئێمە بۆیە ئەو کارگەیەمان هەڵبژاردووە چونکە ئەو کارگەیە کوردیە و حەزمان لێ بۆ flyer ێکی بە شێوازێکی مۆدێرن و جوان بۆیان دروست بکەین، بۆیە ئەوان ئاگایان لێ هیچ نیە. سوپاسی هەموو لایەکتان دەکەم، وەرن با بەیەکەوە دەست پێ بکەین. یەکەمدا solid color ەکی gradient با دروست کەین جوانترە. باشە و ئەوەی ئەوها لێکەین. باشە ئەوە ڕووناکەکە بچتە ئەیوانە بەو شێوازەی و بە هەمان شێوە بە هەر ئەو ڕەنگەوی بە خۆمان تۆزەک بەرەو سپی بوو ئەو شێوازە بکەین. زۆر زۆر جوانە. با ئەوەی لادەین. باشە ئازیزان، پاشان کە solid color ەکەمان بەو شێوازە دروست بوو سیرکەن. باشە ئێستا هیچ کێشەیەکمان نییە. دێین با جارێ ئەو بتڵە بشارینەوە. تۆزە گۆڕانکاریش دەکا بەس با بیشارینەوە. بەم شێوازە هەندێک text دروستکەین. بەم شێوازە بنووسین ئۆرگانیک بە کوردی یان با بە ئینگلیزی بیکەین ئۆرگانیک. باشە دواتر بینە خوارێ بە هەمان شێوە هەندێک دووبارەکەینەوە بەو شێوازە. دواتر فۆنتەکەی گەورەکەین بەو شێوازەی لێکەین ڕێک. دواتر بیکەینە ڕەنجی background ەکە یان با بیکەینە سپی خۆمان opacity کەم بکەینەوە. ئێستا opacity ەکەی بەو شێوازە کەم دەکەینەوە بەزێ با بیکەینە شین بەو شێوازە دەیکەینە شینێک بەو ڕەنگە و باوە بکەینەوە سفر تۆزێک لێ دوورکەونەوە بەو شێوازە. Opacity ەکەی تۆزێک زیاد دەکەینەوە ئەو سەری نەگرەوی یەکەم جار. باشە بەو شێوازە. و با فۆنتەکە و semi bold ە بگۆڕین بیکەینە bold italic یان بیکەینە extra large italic. نا چیپ دەبی. بەو شێوازە لێ دەکەین. پاشان بتڵەکەمان دەهێنینەوە. کە بتڵەکەمان هێناوە تۆزێک خواری دەکەینەوە بەو شێوازە، با زۆر خوار نەبێ بەو شێوازە تۆزێک گەورەی دەکەین. بەو شێوازەمان بۆ دەرناچێ، بەو شێوازە جوانترە. باشە reflection ەکەی دەستکاری ناکەین، وێنەدانەوەکەی. ئێستا دێن چی دەکەین؟ ئێستا هەندێک گۆڕانکاری تریش دەکەین. دێن لەسەرەوەدا shape ێک زیاد دەکەین بەو شێوازە، ڕێک بەو شێوازە، و تۆزێک round ی دەکەین، واتە تەنیشتەکانی دەجوڵێنین بەو شێوازە. لەکوانە توانین بیجوڵێنین، ئەجا بە تەنیا دەجوڵێ. دێنێ یەکوانە لەو بەشەدا هەمیان بەیەکەوە 13 تقریبی، نا، با تەواو بازنەی بێ بەو شێوازە. دێن با ئەوە بەنێ دەرەوە. دێن لێرەدا چی دەکەین؟ سەرەتا دێن solid ەکەمان دەکەینە دوو دانە background ەکەمان. ئەوە تەنها لە دەینە solid ەکە، ببورن solid ەکە دێنە سەرەوە، solid ەکە تەنها لە دەینە shape ەکەمان بەو شێوازە. باشە خۆشەویستان، دواتر دێنەوە ئەوەی کەوا دروستمان کرد دەیکەینە دوو دانە دەیبینە سەرەوە. کە برمانە سەرەوە ببورن ئەوە تەنها ئەوە با بڵێن ئەوەی خوارەوە کە کۆپیمان کردبوو دەیبین، دوای تۆزێک کەمی دەکەینەوە دەیکەینە سەتا 14 و stroke ی تۆزێک زۆر دەکەین کەینە 44 بەو شێوازە. ئێستا شێوازەکی شوشەییمان هەیە، ئەوانە پێکەوە select دەکەین ئەگەر ویستمان دەستکاری بکەین. باشە بەو شێوازە، بەو شێوازە دەکەین. دێین لۆگۆیەکەی ڕامی فارمی دێنینەوە، ئەو لۆگۆیی کە با بڵێن ئەو شوێنێکەوە ئیشەکەی بۆ دەکەین. پاشان دێین لۆگۆیەکە دەهێنین بەو شێوازە، دەیکەینە ڕیمۆ باکگراوندی دەکەین، ینی بەو شێوازە بۆ ئەوی وا حەز بکەی لە ناو شوشەکەیدایە دەیخینە خوارەوەی. با بچینە ئەوەیان ئەو دەکەینە convert to smart object. باشە کاچەوە چۆت. باشە سێ بەشی فلتەر، لە بەشی filter gallery glass ەکەی پێی دەبەخشین، distort ەکەی دەکەینە 15. ها بەو شێوازە سیرکەن مانە چەندی فەرقە. باشە ئەوە دەبینێتە ئێرە. باشە بە تەنیشتی دەنووسین لێرە text ێک دروست دەکەین. دەنووسین pasteurized milk. ناوی ئەوەی دەنووسین کەوا هەیەە ئەوەی کەوا دایان ناوە بەو شێوازە. دواتر تۆزێک ئەویان دەدەینێ و پاشان بۆ شێوازی دەکەینەوە کەوامان لێ کرد. ئێستا ئەوەمان تەواو کردیە، ئێستا هیچ شتێکمان لێرەدا نەمایە. دێنە خوارەوە، ڕقم تەلەفۆن و شتەکەیان بۆ زیاد دەکەین، ڕقم تەلەفۆن و ئەو بابەتانێکەوە گرینگە. پاشان دێن چ دەکەین لەسەر بتڵەکەمان ئێرە؟ باشە، چی زیاد دەکەین؟ سیرکەن لێرەدا layer ێک با زیاد بکەین، هەر بۆ خۆمان layer ێک زیاد بکەین، نیشانی کەین. داوێکە layer ێکمان زیاد کرد، دەچینە بەش shape ەکان، shape ێکی بازنەی دێنین بەو شێوازە. باشە، سەر لۆگویەکەی دادەنین شێوازە ئەه با لۆگویەکەمان کامل بگرێ. fill ەکەی دادەنین، stroke ێکی دێنی، ئایا stroke ی هەمان ئەوەی line ی ئەوەکەی کەوا هەیەتی. باشە، بەو شێوازە تۆزێک stroke ی زیاد دەکەین بەو شێوازە. لە دەستێ بەشی فلتەر، لە blur Gaussian blur ی پێدەبەخشین. ئاگدار بە هەمووی بکەی smart object، ئەمە شێوازی لێ بکە، ئەبا بیکەینە 4.5. دواتر دێنە خوارەوە لە organic ەکە، دووبارە بە shape ی چوارگۆشە layer ێکی تر دروست دەکەین. با لەسەر ئەو نەبێت، چکە بۆ گەریسمان گۆڕانکاریەکەین بە هەمووی بێکەوە گۆڕانکاری نەکە لە هەمووی. پاشان بەو شێوازی لێ دەکەین. باشە، ئەوەشیان بە هەمان شێوە fill ەکەی دادەدەین و stroke ەکەی دەکەینە هەمان ئەو ڕەنگەی کەوا خۆی هەیەتی ئێرە ئەو شێوازە. دواتر شوێنەکەی چا دەکەین، پەنجەرەسەر shift دادەنین. ئەگەر ئی تۆ خۆی وانە بوو دەبێت پەنجەرەسەر shift دانی، ئاگادار بە ئەگەرەوە گوژاندی بێتەوە، واتە ئەوە لینکە هەردوو هەر چوار لایەکە خۆی ئەوەی چا دەکا. ئەگەر ئەوە بگژێنێ دەبێت بە shift چاچکەی، ئەگەنا ئەوە ئەوا لێکە و بە shift بۆ خۆت distortion ی دەکەی بەو شێوازە من تێچێری. ئێستا ها هەز دەکەین لەبەر قەوساتیەکەی ئەو shape ە یەک ناگرتەوە. ئەتای پەنجەرەسە کۆنتترۆل دابنین، بگورن با نزیک بینەوە، پەنجەرەسە کۆنتترۆل دابنین ها بەو شێوازە چای بکەین. دەشتوانین بە pen tool بیکەین، بەڵام تۆ هەر ئەوەت دەیە ئەوەت عازر کردو تازە بەوە pen tool دێکی بە هەمان شێوە. ئێستا ئەوە تێکچوو، دەبێت بچینەوە کلیک لە top ی shape بکەین بۆ دەستکاری stroke ی بکەین. stroke ی با بکەینە 3.15. بە هەمان شێوە بچین ببورن کلیکی ڕاست بیکەینە convert to smart object، پاشان لە بەشی فلتەرەکان فلتەری Gaussian blur ی پێ ببەخشین، Gaussian blur بەو شێوازە بیکەین. ئەویان چکە ئەوەمان زۆرە دیکەینە سێ. باشە، دوای ئێوەی ئەوەشمان کرد دێن چی دەکەین؟ دێن لێرەدا glow ێک بۆ ئەوە زیاد دەکەین، ڕێک بۆ ئەوە. بەڵام چۆن glow ێک زیاد دەکەین؟ سان سیرکن بزانن ئەو دوو shape ە چەند بابەتەکەی گۆڕیە یەک دەقە. باشە، لێرەدا چی دەکەم؟ gradient map ێک زیاد دەکەم. gradient map، gradient map ەکە دەبینە دواوەی بتڵەکەمان ئێرانە. با ئەو بتڵە داخەم. gradient map ەکە دەبینە داوای بتڵەکە ئەو شێوازە. لێرەدا solid ێک دروست دەکەین، line ئێوە با بڵێن layer ێکی تر، ئەوە دەدەینە ئەو و ئەوەشیان لێرەدا ئەوە دەکەین ڕەش، Alt و backspace دەکەین دەبێتە ڕەش. ببینن ئەها ئەوە نەما، سەروی ئەوەشیان بۆ عیلاج کەین. باشە، ئەو gradient map ە دەچینەوە سەر gradient map ەکەمان کلیچێ دەکەین، دێنە خوارەوە با بڵێن gradient ێک دروست دەکەین، بەڵام ئێستا چکە ئی ئەمە شینە ئەو شینە هەڵدەبژێن ئەو شێوازە. باشە، دەچینە سەر ئێرە، بەڵام ئاگدار بە ئەوە دەکەینە multiply. باشە، یان بیکەینە screen لەبەر background ەکەمان، چکە background ەکەمان هەیە بۆی ناچارین بیکەینە screen. بۆ شێوازە ئەوە لێرە زیاد دەکەین بە بۆرن ئەو دیسان دەستی پێکردەوە. با شتێکتان پێ بڵێن، چونکە ئەمە glow کە لە دواوە دەکەین دەی بیکەینە linear dodge. باشە، glow کە لە دواوە دەکەین ئێمە بۆی دەبێ بیکەینە linear dodge. باوە بکەینەوە سپی شێوازە، scale ەکەمان زۆر بکەین، brightness ەکەمان بکەینە سپرەها سیرکەن بەو شێوازە. ئەجا ئێستا با ئەوەمان زیاد بکەین. زۆرە زۆرە خوا قەزا دەیکەینە 800. بەو شێوازە بەو شێوازە دەکەین. ئێستا ئەومان دروست کرد. ئێستا دێن چ دەکەین؟ بە هەمان شێوە ئەوە زیاد دەکەین و control J. ئەمە پێشتر هەموو جاری لەسەر دا دەستمان پێ دەکرد، بەس جارە لە ئاخیری دەستمان پێ کرد. زۆر خۆش بوو چ بوو پێکەین. و دێنە سەر ئێرە، پاشان ئەوە Alt و backspace، ببورن، Alt و backspace بەزان ئەوە عکسمان کردەوە تێکماندا. Alt و backspace بەو شێوازە دێن ئەوە کەم دەکەینەوە. باشە دێن چی دەکەین؟ هیچ. Okay. All right. Good talk, coach. Thanks. دێن ئەوە zoom ی دەکەین، ئەوە zoom ناکە، ئەوە شێر بووە، هار بووە. دێن ئەو بۆی لە دواوە کرمان بۆی جوانتر دەرچێ. دێن عکسی دەکەینەوە بەو شێوازە. زۆرە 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 دەکەینە نۆ بەو شێوازە ئەوهادا. ئێستا شێوازەمە بۆ دەست دێن چ دەکەین؟ لەسەر ئێرە کلیک ڕاست، convert to smart object، دەچنە بەشی فلتەر، لە دیس درۆ لە stylize oil paint پێدەبەخشین. دە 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 کامل. ئەوەمان بۆ دەرچوو. بینیتان؟ ئێستا سیرکەن بەس بزانن ئەو گڵۆ چەندی گۆڕی. باشە ئەوانە ئەوە تەرتیباتانە. دوای کەەوەش دەچێتان هەندێک texture بۆ خۆت بێنیت، هەندێک گڵۆ بێنیت، بەڵام ئەوە سەر و زیادە و بە کاتێکی کەم بە چەند خطوێکی ئاسان جوانترین شتمان کرد، شتێکی زۆر زۆر نازدارمان کرد. وا خۆشەویستان ئازیزان لێرە داهاتنە کۆتایی ڤیدیۆکەمان. سیرکەن چەند بە ئاسانی جوانترین flyer یان خود پۆستمان دروست کرد بۆ social media بە ئاسانترین ڕێگا و هەروەها بە کەمترین کات. بۆ ڤیدیۆ بنێرێ بۆ هاوڕێت کەوا دەیەوێت فێری دیزاین بێت یاخود چۆ کۆرسی بە پارە کڕێ و هەر ئەو بابەتانەشی فێر دەکات. و بۆیە follow ی تۆکەم لەبیر مەکە، subscribe یوتیوبەکەم بکە، واروە join تیلیگرامەکەم بە ئەو فایل و تەرتیباتانە هەموو لە چەڵای تیلیگرامەکەم دادەنێم. واتە کاتێشتر بەخوای گەورەتان دەسپێرم، خوای گەورە کوردستان هەر سەلامەت بکاتن، هەموو لایەکمان تەندروست باش و لەش ساغ بین.